من چەند کارێکی هونەریم ئامادەیە، پێم باش بوو کاتی خۆی لە کاتی بڵین پێش سەری ساڵاتە 2023 ئەو چەند گۆرانی کە ئامادەم کردو بڵاوی کەمەوە، بەڵام لەبەروی کە ئامادە نەبووم بەوەی کە کلیپیان بۆ بکەم یا کلیپ بۆ هەندێکیان بکەم، توانم لە وڵاتی هۆڵندا بەرهەمێکیان کلیپ بکەم. یەک دانیان لەگەڵ هاوسەرەکەمە، ئەو دەنگە خاتە سەری. دەنگێکی زۆر جوانی هەیە، بەڵام ئێستا لە بریکە لە دەروی ئەورو باڵین لە کوردستان نین، لە ئەوروپا ژین لە سوید، ئەوە خەریکی تۆمارکردنی گۆرانەکەین، دەنگە خاتە سەری و ئیشاڵڵا ئەویش بڵاوەکەینەوانێ، بەڵام نازانم جارەکەیە و کەیش کلیپی بۆکەین. چۆنە هاوسەرەکە وێنایە ناو دنیای هونەرەوە؟ ئەو خۆی هەر دەنگی خۆش بوو، پێشتریش دەنگی خۆش بوو و چەند جارێکیش بڵین وەکو خزمایەتی و دۆستایەتی وانە بە خزمەتی هونەرمەندی گەورە کاک عەدنان کەریم و کاک زەکەریا ئەوان گیان و دەنگی بووە و پەسەنیان کردووە. باوک دەنگی خۆش، دایک دەنگی خۆش، مناڵ بە نیازی چی دەرچێ؟ وەڵڵاهی ئیتر حەتمەن ئەویش هەر دەنگی خۆشە بێ ئینشاڵڵا و ئێمە لە ئێستەشەوە یانی هەردووکمان ئامادەیی ئەکەین بۆ ئەوەی کە گوێ لە مۆسیقا گرن. من کچەکەم زۆر هانەیەم، بە تایبەتی کچە گەورەکەم، لەبەرەی کە مناڵێکی تازەمان بووە، ئەویان جارێ زۆر چکۆلەیە، بەڵام ئەوەی گەورەکەمان بەڕاستی هانمان ناوەکەوە ئیشەڵا ئەویش دێ مۆسیقا هەڵبژێرێ. وەڵایی هەموو میوانەکان کە شەوانە دێن بۆ لام زۆر زۆر بەخێر بێن، هەر کەسێک یەتە live شەوە live ەکانی منەوە زۆر زۆر بەخێر بێن، خۆشحاڵم. سپاس بەخوا خەڵکێکی زۆریت دانیشێ، لەبەرەوەی ئەیگەڕێنمەوە بۆ ئەوی کە ئەتوانم بڵێم تا ئاستێکی باش خزمەتی ئەو میوانە ئازیزانەکەم کە دانیشن، بەڵام زۆربەی بڵین هەڵبژاردنی گۆرانەکان خۆمم، هەر خۆشم ئەو گۆرانیانم ئامادە کردووە و خۆشم هەڵیبژێرم، لەبەروی کە یەک شتی باشم هەیە کە ئەتوانم یەک شتی زۆر جیاوازمە، ینی نەوێ بە مبالغە لێرەوە کە دانیشتم ئەزام حەزر لە چییە.